کتێبی دەروازەیەک بۆ ڕۆشنبیری ئەکەین کە ئەم کتێبە بڵاو کراوەتەوە، ئینجا چەمکەکانی ڕۆشنبیری و پەروەردە و گەشەپێدان و زیرەکی دەستکرد لە نێو ئەم کتێبەیە هەمووی باس و خواسی لێوە کراوە، زانیاری ورد خراوەتە ڕوو. ئینجا بە دوور و با بڵێن بە ورد و درشت، نەک بە دوور، بە ورد و درشت، بە دوور و درێژی بڵێ. قەیناکە ڕێگا دوورەکانتان بۆ نزیکەکەینەوە بۆ ئەم کتێبە. دروشمێکشی هەیە ئەم کتێبە ئەڵێ گەشتێک بۆ گەڕانەوە بۆ لای خود. جا ئەشمانێ بزانین ڕۆشنبیر کێیە، ئەو چەمکانە شیەکەینەوە هەمووی. دکتۆر ئەرسەلان سەیدزادە نووسەری کتێبی دەروازەیەک بۆ ڕۆشنبیری لە لامان میوانە بە خۆی و کتێبەکەیەوە باسی ئەم بابەتەمان بۆ کات. دکتۆر گیان بەخێر بێی. بەیانی باش دکتۆر گیان، زۆر بەخێر بێی. بەخێر بێی دکتۆر گیان. سەرچاوم. زۆر بەخێر زۆر بەخێر هاتی. ئەمە کتێبەکەیە دکتۆر گیان. بەڵێ قوربان. بە یارمەتی تەواو. بەیانی باش دکتۆر. زۆر بەخێر بێی. زۆر بەخێر بێی. ئەوە دیارییە بۆ ئێوە تەبعەن. زۆر زۆر سوپاس. پێنج کتێب لە یەک کتێبا. بەڵێ. پێنج کتێب لە یەک کتێبا. ئەمەش دروشمێکی جوانە. ڕۆشنبیری، فەلسەفە، پەروەردە، گەشەپێدان، زیرەکی دەستکرد. بەڵێ. ئا ماشەڵا وەڵا هەموو ڕێگاکانی بۆ کورت کردوونەتەوە. باشە دکتۆر بۆ ئەم بابەتانەت هەمووی کۆ کردۆتەوە لە یەک کتێبا؟ جارە بەینتان باش. بەین تۆ باشتر. پێشەکیەکی جوان کە پێشەکیەکی ئەرێنی کە ئینسان وا لێ بکات زۆر سپاس. تاقەتی قسەی هەبێ بەڕاستی و تاقەتی بینین و گوێگرتنی هەبێ. دەستخۆشتان دەستخۆشیتان لێ سپاس بۆ تۆ دکتۆر گیان. زۆر کات من میوانی ئێوە و کەناڵی کە ئەبم قسە ئەکەم زۆر کات ئەم قسەکردنە کاک ئاری یاسایەکی چینی هەیە ئەڵێ ئەبیستم بیرمەچێتەوە. ئەبیستم و بیرمەچێت. وایە؟ ئەبینم بیرمەکەوێتەوە. کاتێکیش کە دەستوشتم لەگەڵ بابەتێکا نەرمەکەم پراکتیزەی ئەکەم بەردەوام ئەبێ لەگەڵما. من چۆن بیر لەوە بکەمەوە ئەوەی کە من ڕۆژانە باسی ئەکەم. کتێبێکی کەشمان ئینشاڵڵا بەڕێوەیە. چۆن مرۆڤ بنیاد ئەنین کە 125 چیرۆکی لە خۆ گرتووە، چونکە خۆتان ئەزانن لە بەرنامەکانم زۆر کات خەریکی چیرۆک و شتیش ئەبووم. جا لێرە بیرمان لەوە کردەوە چۆن بتوانین شتەکانمان کە باسیان ئەکەین لای بینەران و بیسەرانیشمان جێگیری بکەین. بێگومان. کەواتە بیرمان لەوە کردەوە چۆن بتوانین ئەوەی کە ئەیڵێین ببێتە نووسین. کە بێتە نووسین تۆ دائیمەن کە شت ئەنووسی گرنگ ئەوەیە بۆ کێی ئەنووسی و چۆن ئەینووسی. زۆر ڕاست. ئێمە کاتێک کە زۆر contact مان لەگەڵ گەنجا هەیە ئێستا گەیشتوینەتە قەناعەتێکەوە ئایا ئەو نوقسانیانەی کە لای گەنج هەیە چۆن بتوانین پڕی بکەینەوە ئێمە. کەوابێتە پڕکردنەوەی ئەم بابەتە سەیرەکەیت هەندێکی دەبێ بگەڕێتەوە بۆ ڕابردووی ئێمە و هەندێکیشی پەیوەندی بە ئێستا و داهاتوومانەوە هەیە. ڕاستە. چونکە مرۆڤ من بمەوێ و نەمەوێ هەندێک کات دائیمەن سۆزی ئەوگێڕێتەوە بۆ ڕابردووی. هەمیشە ترسی داهاتوویشی هەیە، جاری وایە ئێستای لەبیر ئەچێ. بەڵام ئەگەر لە ئێستا ئاڕاستەکەی گونجاو بوو دەتوانێ بە ڕابردوویشی ببەسێ، هیوای بۆ داهاتوو هەبێ نەک ترسی لە داهاتوو هەبێ. لەبەر ئەوە چۆن بتوانین ناڵێم لێرە دەروازەیە بکەینەوە بۆ کەسانەی کە زۆر کات کاتێک کە دێت و گفتوگۆیە لەگەڵ خۆیا ئەکا. چونکە ئێمە گەورەترین گرفت کە هەمانە ئەوەیە لەگەڵ خۆمانە گونجاو نین. ئەها گەشتێک بۆ لای خود ئەکەین ئێمە لێرە. چۆن بتوانم ئەم گفتوگۆیە دەرئەنجام شتێکی گونجاوی هاوسەنگ لە خۆما دروست کەم. ئەم شتە هاوسەنگە پێویستی بە کۆمەڵێک بابەتی گرنگ هەیە. باشە یەکەم خاڵێک کە ئێمە تەبعەن دەستی لێ دەست پێ بکەین لێی چەمکی ڕۆشنبیر و ڕۆشنبیریە. باش. ئەگەر. جا ئەوە زۆر قسە هەڵەگرێ دکتۆر. تەبعەن زۆر زۆر. بابەتی ئەوەی کە ئەڵێن بە کێ ئەڵێن ڕۆشنبیر، چونکە هەر یەک و پێناسەیەکەکە هەیە ئەڵێ لە هەر شتێک شتێک بزانێ، هەیە ئەڵێ باوەڕکە ئەیبەستێتەوە بە چەمکی ئەخلاقەوە، یانی ئەڵێ کەسێکە ئەخلاقی هەبێ و ڕێزی لە ڕای بەرامبەر گرتەوە پێی ئەڵێن ڕۆشنبیر. هەیە ئەیبەستێتەوە بە خوێندنەوەی کتێبەوە، هەیە بەستێتەوە بە بڕوانامەوە، هەیە بەستێتەوە بە گەشتەوە. جا تۆ بۆمان شیکەرەوە با بزانین ڕۆشنبیر کێیە و ڕۆشنبیری چیە؟ خۆی موهیمی ئەم چەمکە لەوایە زیاد لە پێناسەی هەڵەگرێ. بێگومان. هەر چەمکێک زیاد لە پێناسەیەکی هەڵگرت کەوابێتە جێی شتی زۆری تیا ئەبێتەوە. ڕاستە. ئەمە یەک. دووهەم شت کۆمەڵێ پێناسەی زۆر کراوە بۆ ڕۆشنبیر. من دەڵێم جوان وایە بتوانین ئێمە لە هەموو کات و زەمانێکا پێناسەیە بێنین کە ئێمە پێویستمان پێی بی. بە پێی سەردەم. من ئێستا لەوانەیە ئێستا جوانترین پێناسە بەلای منەوە ئەوە بێ ڕۆشنبیر ئەو کەسەیە کە ئەتوانێ وەزعە نەرێنیە ناخۆشەکان بچوک کاتەوە و بازنەکەی کەم کاتەوە لە بەرامبەر ئەوە وەزعێکی و کەشێکی ئەرێنی جوان دروست کا. چونکە ئێمە ئەزانین ئێستا. تاک نەک لە لای ئێمەی کورد لە هەموو جیهانە تاک تێک شکاوە. ڕاست. ئێستا نانی تازەترین کتێب من ماوەی پێشوو خوێنبێتەوە نووسەرێکی میسری نووسوێتی الهشاشە النفسیە شەریف عەرەفە باس لەوە کە ئەم دەروونە ناسکە تێکشکاوە چییە ئێستا بوونی هەیە کابێتە ئیشکردن لەسەر ئەوەی ڕۆشنبیر کارکردنەکەی گرینگە لەوانەیە کەسێک بۆ خۆی ڕۆشنبیر بێ بەس ئایا لە چ مەودایەکا توانیوێتی ئیش کا کاریگەریەکانی ئەو لە کوێدایە لەبەرو دەکرێت ئێمە ڕۆشنبیر بین و پۆلێنی بکەین کاک ئاری کەسێک ڕۆشنبیرەیەکی میدیایی هەیە کەسێکی تر ڕۆشنبیرەکی وەرزشیە کەسێکی تر ئێمە دەزانین ڕۆشنبیرێکی ئەدەبی و شعری و چیرۆکە کەسێکی تر لەوانەیە پیاو مەعقوڵێکی عەشایەری جوان ڕۆشنبیرێکی کۆمەڵایەتی باشی هەبێ لەبەر ناتوانم من بە هیچ کەسێ بڵێم تۆ ڕۆشنبیر نیت بۆ لانی لە بەشێکا خۆی دۆزی بێتەوە و لەو بوارە زۆرکات ئەتوانێ ئاڕاستەی ئێمە بکا. ڕۆشنبیر یەکسانە بە زانیاری دکتۆر؟ ڕۆشنبیر بە دوو شت یەکسان نییە بەینی خۆمان بێ. بە دوو شت یەکسان نییە. دەی. بە بڕوانامە. چونکە مەرج نییە هەموو کەسێک کە بڕوانامەی هەبوو ڕۆشنبیر بێ. ئەمە یەک. دووهەم شتیش مەرج نییە کۆکردنەوەی زانیاری بتکاتە کەسێکی ڕۆشنبیر ئەگەر بە تۆوە دیار نەبوو. چونکە ئێمە چەندێکی وەکو لە بدایەتا جەنابیشت فەرمووت چەندێک من تاکو ئێمە کە ئەڵێن ڕۆشنبیر ئەگەر بە ستایلی ژیانمەوە دیار نەبێ بە شێوازی ژیانمەوە دیار نەبێ با من هەتا بانی بڵێم ڕۆشنبیرم. پێناسم خۆم گرنگ نییە بیکەم چونکە دائیمەن چاوانێک هەیە لەسەر منە پێناسەکانی منیش ئەکا. لەبەرئەوە گرنگە ڕۆشنبیر بتوانین ئێمە لێرە جەخت کەینەوە ئەم کەسە چەندێک کاریگەری لە کۆمەڵگا هەیە. بۆچی ئێمە دەست بۆ منەوەرەکانی خۆمان ئەبەین؟ لە مەولەوی خزمی خۆمەوە دەست پێ بکەم بۆ من دەستی بۆ ڕائەکێشم چونکە توانیوێتی بازێک بدا ئەم بازە لە ئاستی زەمانی خۆیا جیاوازتر بووە لەو زانا ئاینیانە چونکە مەولەوی زانایەکی ئاینیە نالی هەروەها مەحوی هەروەها چونکە کاتێ توانیویانە منەوەرەکانی ئێمە شتێ بکەن کە خەڵک نەیکردبێ ئەمە یەک دووهەم شتیش ئەو کەسانەی کە لەگەڵیا ژیاون کە لەسەر ئەممان نووسیویانە هاتوون ستایلی ژیانیشیان بۆ برد نەکردوینەتەوە؟ ئێوەی بەڕێز یاخود هەر کەسێک لە ئێمە کاتێک کە دەقێک ئەخوێنینەوە ئەمانەوێ ئاڕاستەی ڕەخنەی لێ بگرین ئایا ئەتوانین یەکسەر ڕەخنە بگرین یاخود دەبێت بزانین ژینگەی نووسەرەکەیشی چۆن بووە بۆ کی نووسیوە چۆن نووسیویەتی لەبەرە گرنگە ئێمە جارێکی تر ڕۆڵ بە ڕۆشنبیر بدەینەوە لەوانی ئەم ماوەیە ئەم شۆڕشی بەرخودانە کە ڕووی داوە، من چەندین جار ئێوەی بەڕێزم بینیوە، کەناڵەکەم بینیوە، کۆمەڵێک خەڵکی نووسەر و ڕۆشنبیرتان هێناوە بۆ ئەوەی پەیامە نەتەوەیی و نیشتیمانیەکە ئاڕاستەیەکی جوان بگرێ، ئەها لە بوعدە سیاسی و شەخسیەتە سیاسەکە نەماون، بۆ؟ چونکە ئێمە دەزانین نوخبەی ڕۆشنبیر کاریگەری خۆی هەیە لە کۆمەڵگادا، لەبەرئەوە کابێتە ئەو کەسەی کە بتوانێت کاریگەری هەبێت لە کۆمەڵگا، ئێمە دەتوانین بڵێین ئەمە کەسێکی ڕۆشنبیرە هەر بۆ خۆی نا، بۆ کۆمەڵگاش. باشە دکتۆر لە بەشێکی کتێبەکەتا بابەتێکی گرنگی ترت باس کردووە و نووسیوتە ئەویش بابەتی کەلتور و کەلەپوورە. بۆچی لەم کتێبەیا ویستت لەسەر کەلتور و کەلەپوور زانیاری بەی؟ سەدەرسەد ئەڵێم ئەو کەسەی ئەمە پرسیار لە نزار قەبانیە کرد نزار قەبانی طبعا شعری حڕی زۆر زۆرە پرسیاری لێ ئەکەن ئایا شعری حڕ لای تۆ چییە گەیەنی ئەویش ئەڵێ ئەوەی شعری کۆنی نەبێ شعری نوێنی ئەوەی شعری کۆنی نەبێ شعری نوێ هەبێ ئەو کەسێکی بینی خۆمان بێ. پارێزگاری لە مێژووی خۆی نەکا، ئەمەش ڕۆشنبیرییە، پارێزگاری لە کولتووری خۆی نەکا، پارێزگاری لەو خوو نەریتانەی خۆی نەکا، کەوابێتە ئەتوانێت کەسایەتێکی پارێزراوی هەبێ؟ ئەتوانێت بگەڕێتەوە بۆ بابەتە شانێزەکانی خۆی؟ 100% نەخێر. لەبەرئەوە گرنگە ئێمە هەموو کاتێک یەکێک لەو بابەتانەی کە زۆر زۆر گرنگە کە سەردەمەکان پێش ئەکەوێ، من چۆن بتوانم گەنجێک ئاشنا بکەم بە ڕابردووی خۆم؟ چۆن بتوانم پێکەوە گرێی بدەم؟ ئێستا زۆرکات خاتوو لانە من و تۆ گرفتمان هەیە لەگەڵ مناڵەکانمان و ئایپاد و مۆبایلەکانیان. چۆن جاری وا هەیە بتوانین ئا لەو بازنە بیانهێنینە دەرەوە؟ ئەها. چۆن چەند جوان ئەگەڕێینەوە بۆ یاریە کلتوریەکانمان. زۆر ڕاستە. چەند جوانە ئەگەڕێینەوە بۆ پێیان ئەڵێن کاکە شەوی زستان لای ئێمە چی ئەکرا چۆن بەسەر ئەبرا ئەها کاتە گەڕانەوە بۆ بابەتە بنەڕەتیەکان ئێستات بۆ دەوڵەمەند ئەکات و داهاتوویش بۆ ڕوون ئەکاتەوە لەبەرئەوە گرنگە ئێمە کاتێکیش کە دەڵێن ڕۆشنبیرین و زۆر کات ئێمە لەوانەیە شانازی بە شتە نوێکانەوە بکەین، بەڵام دەبێت ئێمە ئەوەش بزانین لە پاشخانی ئێمە، لە خەیاڵی ئێمە، لە هەستی ئێمە کۆمەڵێ شتی جوان هەیە، با جارێکی تر پێویستە کە ئێمە زەقی بکەینەوە. زۆر ڕاستە. کەواتە کەسی ڕۆشنبیر ئەوەیە کە شارەزایی لە کلتور و کەلەپوری خۆشی هەبێ. بەڵێ 100% وایە. لە بەشێکی تری تاوان کاڵێ پێنج کتێب هەرێکی و بەشێک. بە یەک وشە داد ناوە مەسەلەن ڕۆشنبیر فەلسەفە قوربان هەر پەروەردە کەسێک کتێبێکی بچووکە. کتێبێکی بچووک بەڵێ. باشە فەلسەفە بۆچی گرنگە ئێمە فەلسەفە. لە فەلسەفە تێبگەین؟ زۆر زۆر پرسیارێکی وەجیه و جێی خۆی ئەکاتەوە بە تایبەتی کاک ئاری ئێمە زۆر کات لە نەوەدەکانی سەدەی پێشوو ئەمان و زەمان زەمانی عەولەمەیە من ئێوە نەتان بینی با تۆزێ ئێوە گەنجتر بن. بەڵام هات بوو بە شۆڕشی زانیاری و ئەنتەرنێت و ئەمانە ئەی ئا ئێستا ئەگەر پێناسەیەکی ئەم زەمانە بکەین پێ ئەڵێن چی؟ بڵێن ئەی ئای. ئەی ئایە ڕەحمەتی لێ بێ. باش ئەگەر بێت و ئێمە ئەم ئەی ئایە بەم وشکیە تەعامولی لەگەڵا بکەین، ئەگەر نەیگێڕینەوە بۆ بوعدێک کە دانایی تیایا بەرجەستە ئەبێ، کە پرسیار دروست کا، چونکە فەلسەفە گرنگی فەلسەفە لە کوێیە؟ دروستکردنی پرسیارە نەک وەڵامدانەوە. ئەی باشە من ئەگەر نەیەم لای تاکێکی خۆمە پێی بڵێم ژیان یانی چی؟ پێی بڵێم پەیامی تۆ لە ژیانا چییە؟ پێی بڵێم تۆ ئەتەوێ چی بکەیت؟ ئەتەوێ کێ بی؟ ئەتوەوێ چۆن بی؟ ئەتەوێ چۆن لەگەڵ خۆتا ڕەفتار بکەی؟ ئەتەوێ چۆن خەڵک بناسی؟ ئەتەوێ ئا ئەمانە هەر هەمووی تام و چێژێکی دانایی پێ ببەخشی، چونکە لە ئەسڵ و لە بنەڕەتا فەلسەفە گەڕانەوە بۆ داناییە. بەڵێ دوای ئەوە قوتابخانەکان دروست بوون، هەندێکی گرنگی بە عەقڵ داوە، هەندێکی گرنگی بە ئەزموون داوە، هەندێکی گرنگی بە سروشت داوە، هەندێکی گرنگی بە مادە داوە، بەڵام لە کۆی بابەتەکە هەر هەموویان بە ئاڕاستەیەکە ئەمانبەن کە جارێکی تر مرۆڤ بەرەو مرۆڤایەتی خۆی بگەڕێتەوە. لەم زەمەنە من ئەمە لای من زۆر گرنگە. گەڕانەوە بە فەلسەفە بە بابەتێکی زۆر گرنگی ئەزانم بۆ ئەوەی بتوانین جارێکی تر ئەو گفتوگۆیەی کە من لەگەڵ خۆما ئەیکەم، لەگەڵ بەڕێزتا ئەیکەم، ئەو بابەتانەی کە من ئەیوروژێنم، کە دروستی ئەکەم، کە ئەمەوێ ئاڕاستەی بکەم، کە یەکێک لەو بابەتانەی کە زۆر زۆر گرنگە لەم وەزعە چۆن مرۆڤ بگێڕینەوە بۆ مرۆڤایەتی خۆی، بەشێک لەو بەشانە پێویستمان بەوەی کە بوونی فەلسەفەیە. ناکرێت زیاد لە 18 سەدە چونکە ئێمە ئەزانین پیاوێکی وەکو سوقرات و ئەفلاتۆن و ئەرستۆ ئەمانە 300 ساڵ پێش زایین ژیاون هەتا سەدەی نۆزدەهەمیش ئەو هەموو قوتابخانە فەلسەفیە بوونی هەیە من بڵێم وەڵا ئەمە هیچی نەکردووە ئەو کەڵەکە بوونی مەعریفە وای کردووە کە ئێمە گەیشتووینەتە ئێستا، لەبەرئەوە ئەگەر لای نەکەینەوە بەلایا و لێی تێنەگەین، کەوابێتە ئێستاشمان ڕوون نابێ، ئەو کاتە تێڕوانیشمان نادروست دەبێ بەڕاستی. باش. کەواتە دکتۆر وەکو بەڕێزت وتت ئەبێ ئێمە شارەزاییمان هەبێ لەسەر مێژووی فەلسەفە و ئینجا بتوانین لەگەڵ گۆڕانکاریەکانی. ئەگەر ئێمە نەزانین بەڕاستی مێژووی فەلسەفە چییە؟ باش. و مرۆڤ قۆناغ بۆ قۆناغ گەیشتۆتە کوێ و پەیامی فەلسەفە چییە؟ من لەوانەیە بە کورتیەک باسی عەلی وەردی بکەم. عەلی وەردی لە کتێبی مهزلە العقل البشریە ئەڵێ بۆچی فەلسەفە لە دایک بووە؟ بۆ لە دایک بووە؟ ئەڵێ پێش ئەوان قوتابخانەی ڕەواقیەکان و ئیبقۆریەکان و سوفسطائیەکان و ئەمانە بوونیان هەبووە. ئەمانە زۆر زۆر سەرقاڵی ئەوە بوون کە دائیمەن ئەها جێ پێی خۆیان بسەلمێنن، خۆیان زاڵکەن. کاتێک گفتوگۆ و موناقەشەیە بووە، ئێستا زۆر کات ئێمە من یەکێ لە بابەتەکان کە لەوانی لە کۆتایی ئەگەر پێی بگەم شەڕی ئەوە ئەکەم ئەنای خۆم زاڵ بێ من یەکی گەورەی عەزیم بسەلمێنم فەلسەفە هات کاکە ئا ئەمانە جارێ پەراوێزخە وەرە شتە گرنگەکان ئیشی لەسەرکە وەرە سەر خۆت ئیشکە ناخی خۆت ئیش بکە خۆت بدۆزەرەوە پەرە بە خۆت بدە نەک بیت ئەمەی کە ئەیزانی ئەوەی کە فێری ئەبی چونکە لە بابەتە ڕۆشنبیرەکە قسەم کردووە. ڕۆشنبیر ئەو کەسە نییە کە ئەڵێ کاکە من ئەوەنە کتێبم هەیە. ڕۆشنبیر ئەو کەسە نییە کە ئیتر لە شوێنێکا دانیشت ئەبێ هەموو مەجلیسەکە ڕووبەڕووی ئەو بێتەوە. ڕۆشنبیر ئەو کەسە نییە کە دائیمەن ئەبێ مەجلیسی قەرەباڵغ بێ. ڕۆشنبیر ئەو کەسەیە کە ئەزانێت ئەم کاتەی ئێمە چی پێویستە. یانی پیاوێک وەکو ئەنیس مەنسوور لانەخان نووسەرێکی جوانی عەرەبە. ئەڵێ من وەرگیرا بووم لە قسمی فەلسەفە لە زانکۆی قاهیرە بیستم پیاوێک هەیە ناوی عەقادە عەباس محمود عەقاد نووسەرێکی زۆر بەناوبانگە ئەڵێ ڕۆژی سێشەمان دوو سعات وانەی هەبوو ئەو کاتە نە پاس هەبوو نە تەکسی هەبوو ئەبواە من دوو سعات بە پێ بڕۆشتمایە دوو سعات بە پێ ئەوای زووش بڕۆشتمایە چونکە ماڵی عەقاد هەمووی جێی 30 40 کەسی ئەبوویەوە بۆی زوو بڕۆم شوێنێکم دەست کەوێ دانیشم ئەگەر وانە بوایە بە پێوە ئەبوو. ئەڕۆشتم دوو سەعات دوو سەعات بە پێ ئەڕۆشتم بۆی دوو سەعات گوێ بۆ عەقاد بگرم دوای دوو سەعاتی تر بە پێ ئەهاتمەوە عیلمەن عەقاد تاکو پۆلی ئەشتی ئێستا ئێمەی خوێندووە. ئەمیش ها قوتابی فەلسەفە بووە و زۆر خۆی بە موهیم زانیوە. لە بڕوانامە لەو زیاتر و. ئەی چۆن؟ بەڵام ئێمە لێرە تۆ سەیرەکەی چییە؟ پێداویستیەکە لای کامیانە؟ ئاڕاستەکە لای کامیانە؟ پاشخانەکە لای کامیانە؟ باشە دکتۆر وەڵایی ببورە قسەکەشت پێ بڕم ئەمەوێ بزانم بۆ نمونە تاکێک ئەگەر ئاشنا بێت بە فەلسەفە زانیاری هەبێ لەسەر مێژووی فەلسەفە ئەگات بە چی؟ چ سوودێک بەم تاکە ئەگات؟ یەکەم شت کە لەوانەیە پێی بگا خودناسیەکەی خۆیەتی چونکە ئێمە گەورەترین گرفت هەمانە کە کێشەمان بۆ دروست ئەکا لەگەڵ خۆمانە و لەگەڵ خەڵکیشا چونکە ئەگەر لە بازنەیەکا لانە خان من خۆم نەناسم ئەتوانم ڕەفتارێکی تەندروست لەگەڵ تۆ بکەم؟ نەخێر. ئەگەر من نەزانم چ شتێک وام لێ ئەکا کە مەغرور بم، چ شتێک وام لێ ئەکا کە تووڕە بم، چ شتێک وام لێ ئەکا کە لە خۆم ڕازی بم، چ شتێک وام لێ ئەکات کە مشتەکان ئەبێ بە زەوقی من بێ. ئەی باشە لە بەرامبەر ئەرسەلانە لانەیەکیش هەیە ئەویش کۆمەڵێ شتی خۆیی هەیە. لەبەر سەیر ئەکەیت من کاتێک کە ئەگەڕێمەوە بۆ فەلسەفە خۆم ئەناسم. کە خۆمم ناسی خۆمم خۆشەوێ چونکە ئێمە یەکێ لە گرفتە هەرە سەرەکیەکانی کۆمەڵگای ئێمە ئێستا ڕۆژانە ئەوەندەی کە من ڕەخنە ئاڕاستەی خۆم ئەکەم ئەوەنە دێم و سپاسی خۆم بکەم ئەوەندە دێم و ڕێز لە خۆم بگرم ئەوەندە دێم و دەستخۆشی لە خۆم بکەم ئەوەندەی کە من لە بازنەیەکام خۆم تێک ئەشکێنم بنیادنەرم بۆ خۆم. کەوابێتە گەڕانەوە بۆ فەلسەفە کۆمەڵێ بابەتی جوانت پێ ئەدات کە پێشەکی خزمەت بە خۆت بکەیت. کە خزمەتت بە خۆت کرد دەتوانی خزمەت بە ژینگە بکەیت. چونکە من 100% ئەڵێم یانی ئەگەر ئەگەر گۆڕانکاری لە ناخی منا دروست نەبێ هەر هەمووی نواندنە کاک ئاری. ئێستا من ئالێرەم ئەمەوێ ئەو کامیرەیە ئەرسەلان وا پیشان با کە ئیتر کەسێکی زۆر professional ی ئەها بە ئەتەکێتم. بەس ماشاءاللە تۆ خۆت هەر وای. بەس ئەگەر چوومە دەرەوە وێنەکە چۆنە لەسەرم چونکە کەسێک ئەم بەرنامەی بینیوە کاک ئاری. ڕاست. ئەو کاتە ناڵێ ئا ئەم کەسە باشە بۆ لەویا وەهایە؟ لە ژیانی واقعی خۆشیا. ئەی کە ئەچم لە شوێنێکا وانەکەم ئەڵێمەوە چیم پێ ئەڵێن؟ ئەی لە ماڵەکەی خۆما لەگەڵ هاوسەرما لەگەڵ مناڵەکانما لەبەر ئەها ئەم بابەتە ئەگەر نەیەت و بنیادنانی منی تیا دروست بێت کەوبەت هیچی نەکردووە. باش. یعنی من یەکێک لەو بابەتانەی کە زۆر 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 گرنگمە بەلامەوە لێرەوە ئەگەر پەیامێ بم بە خوێنەران و نووسەرانیش کاک ئاری. بەڵێ. دەبێ بزانین ئێمە جارێ ئەم پاشخانەی من کە شتی پێ ئەنووسم بۆ کی ئەنووسم؟ چونکە یەک چیرۆکی بچکۆلە بار بگێڕمەوە. باشە خان؟ فەرموو. ئەڵێم پیاوێکی لادێی ڕۆژێک ئەچێ بۆ شار، هاوڕێیەکی زۆر باشی هەیە کە ئەچێتە ناو شار ئەویش تەبعەن ئەی باش شوێنی پێ ئەگێڕێ. لەوانەیە ئێمە زۆر کات کەسێک بێت ئەم شارە بیبەینە شەقامی مەولەوی و ئەمانی پێ پیشانەین بەس ئێواران ماشاڵڵا چەند قەرەباڵخ وانە قەرەباڵخیش تەبعەن هەر خۆی خۆشە گیرا قەرەباڵخ نەبێت و بۆی بێ بۆ ئەوێ لەویا ئەم پیاوە کە خەڵکی لادێیە ئەڵێ وەڵی گوێم لە دەنگی مێشوولەیە پیاوەکەی شاریش ئەڵێ ماڵێ کاول بێ ئا لەم شتە جوان و فەزایە سەیرکە سەیرکە هەر ئەگەڕێیتەوە بۆ لادێیەکەی خۆت ئەوش دەسەکا بە گیرفانیا لانەخەن ها پارەی وردەکەی جاران دەرێنێت ئەوە هەڵیا بە ئاسمان ئەو کە ئەکەوێتە سەر زەویەکەەوە دەنگەیاتەوە زرنگەیە هەرچی خەڵکە بە شوێنی ئەگەڕ ئەویش ئەڵێ ئەها ئێوە بۆچی ئەگەڕێن؟ جا ئا لەیرا گرینگە بەڕاستی بەڕێزی نووسەر ئایا تۆ بۆ ئەنووسی کە پێت بوترێ نووسەر یاخود دەستنیشانکردنی بابەتێکی سەرەکیمان هەیە کە ئەمانەوێ شتی بۆ بنووسین هەست بەوە ئەکەین پێویستیەک هەیە هەست بەوە ئەکەین نوقسانیەک هەیە هەست بەوە ئەکەین کە من لەم ئاڕاستە دەتوانم سوودێ بگەیەنم لێرەوە گرنگە ئێمە بزانین کەوابێتە چیمان پێ ئەکرێ. زۆر باش دکتۆر ئەرسەلان ئەچینە کتێبی سێیەم پەروەردە. باش. باشە چونکە ڕۆشنبیری و فەلسەفە قسەیەکمان لەسەری کرد. باش. بەڵام من ئەگەڕێمەوە بۆ پرسیار یان بەشێکی ناو کتێبی ڕۆشنبیری کە ئەڵێی هوشیاری و پەروەردە لە ڕێی ڕاگەیاندنەوە. باش. یانی ئەمەوێت لەوەوە داخڵی پەروەردە بم. لە سەردەمی دروستبوونی میدیا پەروەردە ئاقارێکی تری وەرنەگرت؟ یانی میدیا نەیتوانی لەگەڵ پەروەردەیا شان بە شانی ئەوی کە جاران هیچ کەسێکمان خۆ تەلەفزیۆنمان نەبوو لە چوزانم لە حەفتاکان و شەستەکانی سەدەی ڕابردوو وانە تا وردە وردە پەیا بوویت بە ڕەش و سپی و وردە وردە کە میدیا پەیا بوو پەروەردەش چی لێ هەڵ؟ من باوەڕ ئەکەم من مناڵی حەفتاکانم کە تەلەفزیۆنم بینیوە لە بیدایەت هەرچەنە بە دوو کەناڵ هەبوو کاتە لەم کوردستان و عێراقی ئێمە هەموو ماڵێکیش نەیبوو. دوو کەناڵ هەبوو تەلەفزیۆنەکانشمان ڕەش و سپی بوو بەس زۆر کات لەویا من هەوڵ ئەدەم لێرەوە هەم لە ڕێگەی ئەو بەرنامانەی کە ئێمە بینی بێتمان هەم بەرنامە مناڵانەکانیش بەڕاستی کە زۆر کات ئێمە ئێستا لەوانەیە بگەڕێینەوە بۆ کۆمەڵێ کارتۆنی زۆر بچووک تۆ سەری عەدنان و لینا بکە بۆ نمونەیە لە من هەموومان ها لە پاشخانەمانە هەیە. تۆ سەیری ئەو باس تۆ تۆ سەیرکە لە حەفتاکانە باسی ئەو گەشەسەندنە باسی ئەو چەکانە باسی لە ناوبردن باسی کۆتایی باسی پێش پێشبینی بۆ داهاتوو ئێمە کەسانێکی professional توانیویانە شتێ بنووسن کە چۆن بتوانی مەودای خەیاڵ مناڵ خەیاڵی مناڵ فراوان کەی ڕاست. ئا زۆر زۆر گرنگە کە تۆ لێرە ئا لەم بابەتانە تێبگەی یاخود ئەگەر بینەوە سەر کۆمەڵێ بابەت باوەڕم پێ ئەکەیت ئەگەر من بیرم مابێ هەندێشت چونکە لەوانەیە عالم للجميع هەبوو بە عەرەبی نازم سێشەممان ئەی کرد چوارشەممان ئەی کرد شتی زانستی باسە کرد کاک ئاری باوەڕم پێ ئەکەی ئێمە ئەبوایە هەموو شوێ دانیشتی نایە دەوێ ڕاست بۆ چونکە کۆمەڵێ داتا و زانیاری تازەمان وەرئەگرت. پاشانتر تۆ سەیر ئەکەیت ئێمە دوای ڕاپەڕینەکە و بروزبوونی ئەم کەناڵانە بە تایبەتی ئەو کەناڵانەی کە پارێزگاری لە ئەتەکێت و ستایلی خۆیان ئەکەن چونکە هەندێک کەناڵ هەیە لەوانەیە زۆر کات لەگەڵ مەوجەکە بڕوا بەم لا بڕوا بەولا بەڵام هەندێک کەناڵ هەیە کە ئەمێنێتەوە. من ئەڵێم هەندێک ڕۆشنبیر هەیە تاکو ئێستا ئەمێنەوە، هەندێکیش لە قۆناغێکا ئەها لەوانەیە تۆ چەند جارێ بانگت کردبێ چەند بەرنامەیەکت لەگەڵا کردبێ ئێستا بانگی ناکەیتەوە. بۆ؟ چونکە سەیرەکەی ناجێگیرە. هەندێک کەناڵ هەیە کە ئێستاش خەمێکی پەروەردەیی خۆی هەیە. هەوڵێک ئەدا لەم خەمە پەروەردەیی خۆی میدیاکەیشی میدیایەکی پەروەردەکار بێ. هەوڵ ئەدات بۆ نموونە. کاتێک کە حەتتا ئەو بەرنامانەی کە بۆ خۆشی و بۆ کات بەسەربردنن، بزانێ چۆنێتی داڕشتنی بۆچوونەکان، وشەکان کە بەکار دێ، چونکە ئێمە دەزانین ئەمانە دووبارە ئەبێتەوە لە ناو کۆمەڵگا، مناڵ و گەورە دووبارەی ئەکاتەوە، کەواتە چۆن ئەتوانیت ئەو چەمکە پەروەردەییانە ئاڕاستە بکەی، یاخود کۆمەڵێ بەرنامەی پەروەردەیی جوان بوونی هەیە. کە لەوانەیە کۆمەڵێ پەروەردەکاری تۆ زۆر باشت هێناوە لە ناوەندەکانی پەروەردەوە لە ناوەندەکانی خوێندنی باڵاوە کەواتە میدیا دەتوانێت کاریگەریەکی زۆر زۆر باشی هەبێ لە ئاڕاستەکردنی پەروەردە بە عەکسیشەوە ئێمە ئەزانین ئەم بابەتانە پیانەوترێت چەکێکی دوو ئاڕاستەی بەڕاستی کەواتە ئەگەر ئەم پەیامەشی نەبوو بەس ئێستا وەکو social media ی لێ هاتبوو بەس مەبەستی ئەوە بوو لایک و کۆمێنتەکانی زیاد بکا ئێمە دەزانین کەوابێت ئەویش زەرەرێک و زیانێکمان پێ ئەگەینێ بەڕاستی لەبەرەوە جێی خۆشحاڵیە کە میدیایەکمان هەبێ میدیایەک کە ئاڕاستەکردنێکی جوانی هەبێ بۆ ئەوەی کۆمەڵگا هەموو کاتێ بە تایبەتی لە بوارە نیشتیمانەکانە لە بوارە نەتەوەیەکانە لە بوارە ئاینەکانە لە کاتی ئاهەنگەکانی خۆمانە لە کاتێکا کە پێویستمان بە خەڵکە هەمووی ئامادە بێ لە ئاڕاستەکردنە نەتەوەی و نیشتیمانەکاندا. زۆر باشە دکتۆر لە بەشێکی تری کتێبەکە لەسەر بابەتی پەروەردەی ئەمێنینەوە باست لە پەروەردەی تایبەت و تەکنەلۆژیا کردووە تەکنەلۆژیا چۆن بۆ نمونە ئەتوانێت خزمەت بە پەروەردەی تایبەت بکا؟ طبعا ئەمە ئەگەر ئەگەر لێرە مەسمان لە پەروەردەی تایبەت کەسە تایبەتەکانە ئەو بەشەیە یاخود بە تایبەت بە گشتی. مەبەست لە کامیانە؟ یانی مەبەستم لێرە بە هەستەکەم لێرە بەستمان لە پەروەردەی تایبەتە. بەڵێ. چونکە بۆ نموونە باش بوو پرسیارەکەی منیشە لەسەر ئەوە پەروەردە تایبەتەکان. بۆ نموونە من ئەگەر یەک شتی بچووک بۆ ئێوەی بەڕێز باس کەم. قوتابخانەیەکی پێوترێ قوتابخانەی مۆنتۆسۆری نازانم. بەڵێ. سیستمەکەی جیاوازترە تۆزم. ئەسڵەن مۆنتۆسۆری خاتوو لانا یەکەم خاتوون بووە لە ئیتالیا بۆتە پزیشک بەس لەو زەمانە عەقڵ نەیبڕیوە کە خاتوونێ کار و پیشەی پزیشک بێ وتویانە ئەبێ تۆ مامۆستابی کە وتویان تۆ مامۆستابی ئەوەشیان پێ نەداوە. کاک ئاری کە مامۆستا بێ لە قوتابخانەیەکی نۆرماڵە قوتابخانەیەکی تایبەتیان ناوە پی کە ئەمانە هەمویان خاوەن پێداویستی تایبەتن کە لێرە کۆمەڵە یاسا و ڕێسایی دروست کردووە یعنی بۆ نمونە لە مناڵێکی نۆرماڵە ئێمە ڕای ئەهێنین کە کەوچکەکەی چۆن بگرێ و قاپەکە چۆن دابنێ و دەستی ڕاستی چی پێ بگرێ و دەستی چەپی چی پێ بگرێ و چۆن دەست پێ بکا و چۆن لە بەردەمی خۆیەوە ئەها ئەو ئەتەکیانەی خواردن. بەڵام ئەڵێ من پێم ئەستەم بوو بتوانم مناڵێکی پێویستی تایبەت فێری ئەوە بکەم زۆرش بەلامەوە قورس بوو. لەوێ فێری ئەوە بووین کە باشە چێژ وەرگرتن موهیمە یاخود یاخود بۆ مناڵێکی خاوەن پێداویستی تایبەت یاخود من بە زۆر شتی بەبێ یاخود ئەها من بێم و لەو کاتا بڵێم ئادەی سەعات یەکە و ئەبێ دابنیشی بۆ بە تایبەتی پێداویستی تایبەت لێرە هاتین فێری ئەوە بوون کە چۆن بتوانم لەگەڵ ئا ئەمانە ڕەفتار بکەم چونکە لە کۆتاییە زۆر سەرکەوتوو ئەبێ ئەیکەنە بەڕێوبەری قوتابخانەیەکی نۆرماڵ ئەوجا دێت ئەم بیرۆکانی خۆی دائەڕێژێ جا لێرە ئێمە کاتێک کە ئەمانەوێ قسە سەر ئەوە بکەین پەروەردە هەر ئەوە نییە تۆ کۆمەڵێ یاسای گشتی بێ کە لە پاشخانی خۆتا هەندێکت وەرگرتووە لە باوک و دایکت هەندێکت لە قوتابخانەکەت هەندێکت لە ژینگەکەت پەروەردە گۆڕانکاری بەسەرا دێ چونکە مرۆڤەکان گۆڕانکاریان بەسەرا دێ، چونکە سەردەمەکە گۆڕانکاری بەسەرا دێ، پەروەردە نەک گۆڕانکاری، هەر ئەو مناڵەی کە تۆ پەروەردە ئەکەی لە ماڵەکەی خۆتا، ئەگەر دوو مناڵت هەبێ، ئەو شێوازەی لەگەڵ مناڵی یەکەمە بەکاری هێنی بە قورئان لەگەڵ دووەمە ناتوانی بەکاری بێنی. ئەگەر کوڕ بێ ئەمە چی، ئەگەر کچ بێ ئەمە چی. ئەو شتانەی وایان لێ ئەکا بۆ نموونە ئەم مناڵانە زۆر کات حەسودیان هەیە زۆر کات هەندێکیان ئەزانێ بێتە پێشەوە هەندێکیان خۆی و لێ دوور ئەخاتەوە لەبەر تۆ لێرە هەرەکەیان جۆرە کەسایەتێکیان هەیە. ئەو کەسەی کە پەروەردەکاریشە دەبێ پاشخانێکی پەروەردەیی هەبی هەر ئەوە نییە بڵێ من چونکە ئێمە کێ لەو گرفتانەی کە هەمانە کاک هاری پرسیار لە مامۆستایەکی بەڕێز ئەکەی چەند ساڵ ئەزموونت هەیە ئەگەر ئیکسەر خزمەتەکە ئەکا بە ئەزموون کە لە ئەسڵا وە نییە ئەگەر 20 ساڵ 20 ساڵ مامۆستایەتی کرد بەڵێ 20 ساڵ ئەزموونم هەیە تۆ ئەگەر 20 ساڵ ئەزموونت هەبێ زای چی کەڵەکە بۆ ئێستاکە ئەی چی پێوەرە بۆ ئەزموون دکتۆر؟ پێوەر ئەوەیە ئایا تۆ چ گۆڕانکاریەکت کردووە بەس جارێ بە تایبەتی لە ستایلی خۆتا ئایا کە ئەچیت وانەیەک ئەڵێیتەوە 20 ساڵ لەم پێ لەمەو پێش وتوتتەوە هەر بە هەمان شێوە ئەڵێیتەوە یاخود گۆڕانکاری لە وانەکە ڕووی یاوە ئەگەر جاران هەر چوبیتە سەر بۆردەکە و شتەکانت نووسیبێ ئایا ئێستا کۆمەڵە یاریش لەگەڵ خۆتا ئەبەیت یاخود ڤیدیۆیەکشت بردووە لەگەڵ خۆتا یاخود فلیمێکیش پیشان ئەدەیت یاخود خۆت کارەکتەرێکی باشیت یاخود کەسەکانت بەشداری پێ ئەکەیت ئەمە لە لایەکەوە، لە لایەکی ترەوە ئەی تۆ چیت هەیە لەسەر ئەو پرۆگرامە؟ ئایا پرۆگرامەکە هەر وەک خۆی وایە یاخود تۆ هاتوویت شتت بۆ زیاد کردووە، ئیزافاتت بۆ کردووە؟ لەبەرئەوە سەیرەکەی چییە؟ ئەزموون و خزمەت زۆری فەرقە، خەڵکی ئێمە کە زۆر کات لێی تێکەڵ ئەبێ. بۆیە بەشێک لە کتێبەکەت باسی گەشەپێدان ئەکا وایە؟ یانی زۆر بابەتی تیایە لە گەشەپێدان ئەم بابەتی. تەندروستی و گەشەپێدان، جا بەس نەبوو کتێبەکە زوو نەکەوتە دەستانەوە ئیستا لە پرسیار وەڵامەکان دەرنەچووین. وەڵا دەستەکانە خۆش بێت تەبعەن ئەمانە هەمووی نووسینی جەنابتن یەک لە یەک جوانترن بۆیە ئەمانەوێ بە ئەو ڕیزبەندیە بڕین کە لەناو کتێبەکە هەیە. مامۆستا ئەرسەلان چەند گرنگە مرۆڤ لە یەک خاڵا چەق نەبەستێت یعنی هەمیشە سە شتێکی جوانە دوتە 20 ساڵ. دەوامکردن پێوەر نییە بۆ 20 ساڵ ئەزمون وانە چەند گرنگە لەو خاڵەیە چەق نەبەستین هەمیشە گەشە بە خۆمان بدەین ئیتر لە ڕێگەی خولەوە بێ لە ڕێگەی گەڕان بێ لەوە شۆی سەرە چما زیرەکی کاک ئەلی با من قسەی بۆ جەنابت بکەم. دەی. هەر کاتێک گۆڕانکاری لە خۆتا ئەبینی تام و چێژ نابینی؟ بێگومان. کەوابێتە با ئێمە شەڕی ئەوە بکەین. شەڕی ئەوەم بێ کە من گۆڕانکاری جارێ یەکەم شت شتێکی سروشتیە. من بۆچی چاوەڕێ ئەکەم ئەم مناڵەی من قۆناغ بە قۆناغ گەورە ببێ؟ ڕاستە. ئەی باشە ناخی منیش نابێ قۆناغ بە قۆناغ گەورە ببێ؟ بۆچی جەستەم گەورە بووە؟ ها؟ ئەی باشە کەوابێتە ئەی نابێ دەروونی منیش گەورە ببێ؟ لێرە زۆر زۆر گرنگە ئێمە ئەوە بزانین کە گۆڕانکاری یەکێکە لە بابەتە زۆر زۆر گرنگەکان. دووهەم شت ئێمە لە هەموو گۆڕانکارییەکە بە دەروونێکی سادەوە ڕەفتاری لەگەڵا بکەین نەک بەو عەقڵێتەی کە بڵێم من پێویستم پێی نییە من تازە بۆ چیمە ئەمە ئەی خۆ من چەند ساڵە لەم بوارام ئاخر وا نییە چونکە کەسێک کەسێک ئەهێنیت هەمان بابەتەکەی تۆ بە ستایلێکی چاکتر جوانتر تێڕوانینێکی باشتر باشە ئەگەر بێت و گەشەپێدان کاک ئاری. بەڵێ. گەشەپێدان بێ بە تواناکانمان بە بەهرەکانمان. یان ئەبێ توانای من لە گۆڕانکارییا نەبێ یان ئەبێ من کاوەتە ئیشی لەسەر کەم. یان ئەبێ من خاوەن بەهرە و لێهاتوویی نەبم وایە وانە؟ یان دەبێ کابتە بە دوای بەهرە و لێهاتوویی ترا بگەڕێم. ئەگەر لە زەمانێکا هەندێ بەهرەم بووبێ ئایا ئێستا هەمان بەهرەم هەیە یاخود دەبێ ئەم بەهرەی من هەنگاوێکی تر چووبێتە سەرەوە؟ کە هەنگاوێکی تر چووبێ کەوابێتە ئەم هەنگاوە پێویستی بە وردبوونەوەی زیاتر هەیە، بە سەرنجدانی زیاتر هەیە، بە بیرکردنەوەی زیاتر هەیە، بە ئاڕاستەکردنی زیاتر هەیە. لەبەرئەوە گرنگە مرۆڤ کە بیەوێت کاریگەری هەبێ لە کۆمەڵگا، ئەگەر کاریگەریت لەسەر خۆت نەبێ کاریگەریت نابێ. لەبەرئەوە گەشەپێدان چەمکێکە ئێمە دەزانین دوای جەنگی جیهانی دووەم بۆتە بابەتێک کە من ناتوانم خۆمی لێ بە دوور بگرم، ناتوانم قسەی لەسەر نەکەم. بۆ؟ چونکە لە کۆمەڵگایەکی تێکشکاوە پێویست ئەکا کە کۆمەڵی خەڵک هەبن ئیش لەسەر ئەم بوارە بکەن. لەبەرئەوە ئەم بابەتە بابەتێکە ناتوانین ئێمە فەرامۆشی بکەین و زۆر زۆریش پێمان پێویستە کە بوونی هەبێ و کاری لەسەر بکرێ. دەستەکانت خۆش بێت زۆر زۆر سوپاس بەڕاستی ئەوەندە بابەتی جوانی تایە مرۆڤ ئەگەر ئەم کتێبە بخوێنێتەوە وای پێنج تەواو پێنج کتێبی خوێندۆتەوە پێنج کتێبی خوێندۆتەوە کتێبێک پێنج کتێب لە هەمووشی گرنگتر و بابەتی زۆر و title ی زۆر جوان و ناوازی تایە ئێمە هەندێک لەم title انەمان باس کرد هیوادارم پەیامەکەمان گەیشت پێ و هەوڵێک بۆ بووی کە خەڵک زیاتر پەنا بەرێتە بەر خوێندنەوەی ئەم کتێبە. بە هیوای دووبارە دەست خۆش بێ دکتۆر گیان. سپاس بۆ تۆ. ماندوو نەبی دەست خۆش.